باب الصلاة في الثوب المعلم. ئەفەرمێ ئەمە بابێکە بۆم داڕشتووی لەبارەی نوێژکردن بە جلوبەرگێکەوە کە معلمە. معلم یعنی چی؟ یعنی به اعلام، یعنی جلەکە نەخش و نیگار و عەلامەت و ئیشارات و بابەتانەی تیایە. طبعا ئەگەر ئینسانێ نوێژ بکا بە جلێکەوە کە عەلاماتی تیایە، بەڵام عەلاماتەکان کوفر نین و بێ شەرعیش نین، نوێژەکەی دروستە، بەڵێ مع الکراهە، لەگەڵ کەراهەتە. کەراهەتیش چیە؟ وتمان تاوانی لەسەر نییە، بەڵام دەسی لێ هەڵگرێ ئەجری لێ دەسەکەوێ. بۆیە تا ئەتوانی با لە نوێژا جلەکەت سادە بێ. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئێستا ئەیهێنێ فەرموودەکە، یەک جار بە جلێکەوە نوێژی کردووە عەلاماتی زۆر تیا بووە، دوای گۆڕیوێتی جلی سادەی لەبەر کردووە. ئەمڕۆ کابرایەت سەفتەیە کلیل بێرەوەیەتی ئەڕوا بەڕێ خڕ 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 سوژدا بە خڕ هەڵەسێتەوە خڕ ئەڵێی زەنگوڵە یەکەن بە مەڕوشتەوە بۆی ماروشت لێی دوور کەوێتەوە بڕوا بەڕێ. بابا ئەوە چییە؟ یعنی تۆم سەف تەکلیلە چییە پێوە؟ ئەنجا ئەم خڕە خڕە بە ناو مزگەوتە ئەو خەڵکە مەشغوڵەکەی لە نوێژەکەی. ئەنجا یەت جلوبەرگێکی لەبەرایە لەبەر نەخش و نیگار ئەو داماوەی کە لە پشتیاوەیەتی هەر نوێژی بۆ ناگرێ، هەر ورد دەبێتەوە لێی و خەت و ختوت و نەخش و نیگار و گوڵ و ئەو بابەتانە ئەبژێرێ. ئەمە باش نییە، ئەمە تۆ خەڵکیش مەشغوڵەکەی لە نوێژەکەتا، بۆیە جلەکانت تا ئەتوانی سادە و پیاوانە بێ. باشە بۆ خۆشە باشترە و بۆ خەڵکیش باشترە. جا ئەگەر بێت و ئەو نەخش و نیگاری پێوێتی حەرام بێ، بۆ نمونە ڕەسمی ڕۆح لەبەر و ئەو بابەتانە بێ، زانایان بوون بە دوو بەش. هەندێکیان ئەڵێن نوێژەکەی دروست نییە، هەندێکیان ئەڵێن نوێژەکەی دروستە. ئەوانەی ئەڵێن نوێژەکەی دروست نییە ئەڵێن لەبەرەوەی سەوبێکی مەعسیەتی پێ لەبەرە، جلێکی مەعسیەتی لەبەرە، بەس کەمن. بەڵام زۆرینە ئەڵێن دروستە لەبەرەوەی سەتری عەورەکەی کردووە. حەتا بۆ کەسێکیش کە ئەڵێن سەلیب بە جلەکەیەوە بێ ئەڵێن دروستە، بەڵام لەگەڵ تاوانە، یعنی تاوانبارە. ئەوەشی کە جلەکەی ڕەسمی ڕۆح لە بەروانەی تیا نوێژەکەی دروستە، بەڵام تاوانبارە. یعنی تۆ لە هەمان کاتا نوێژێکیشەکەیت و تاوانێکیش ئەنجامەی. و ئەو جۆرە جل و بەرگانە بەبێ نوێژیش هەر تاوانباری لەبەرتا بێ، مەگەر لە حاڵەتێکا دەستێ نەکەوێ غەیری ئەوە نەبێ، ئەویش چەند دەتوانیت ئەو سەلیبەی لەسەریەتی، ئەو ئیشارەتە کوفریەی لەسەریەتی، ئەو ئیشارەتە مەعسیەتەی لەسەریەتی ئەیسڕیتەوە، ئەیشێوێنی، وای لێکەی لەسەرەوە نەمێنێ. عائشە خاتوونە فەرمێ رسول اللە صلی اللە علیه وسلم کە ئەهاتە ماڵەوە هەر شتێکی بدیایە شکڵی سەلیبیە بوایە شکڵەکەی لەناوە برد، وای لێکرد وا نەمێنێ. نەوەک تۆ خۆت سەڵیبێ هەڵگری و پێوە بێ و بێ نوێژ بکەیت و زۆرێک لە ئەو تیشێرتانەی کە خەڵک لەبەر یەکە، ئەو تیشێرتانەی کە خەڵک لەبەر یەکە عەلامەتی سەلیبی پێوەیە، زۆرێک عەلاماتی کوفری پێوەیە، زۆرێک کەلیمەی کوفری پێوەیە، یعنی هەیە لەبەری کچەکایەتی. ئەمە لە ماڵێک بووین، یعنی یەکێ لە پیاوەکان ئەو تیشێتەی هێنا پیشانی منی یا وتی ئەمەیان کڕیوە، کێ لە کچەکانمان بە ئینگلیزی لە سنگی نووسرابوو وەرە دەمی پێوەنێ. ئەمە تۆ بۆی کیتە بەری کچەکەت، ئەمە بەس لەبەرەوەی ئینگلیزی لێ نووسراوە ئیتر تۆ ئەبی بە مسەقەف پێی، لەم پاشەی ئەوە نووسراوە ئیتر تۆی بە مسەقەف پێی. ئەو تۆ مسلمانی بە دوای جلێکی مسلمانانە بگەڕێ، چی داوە لەمانە؟ زۆر عەلامات و ئیشاراتی تر پێوەیەتی. یعنی پانتۆڵ هەبووە هی ئافرەت لە تەنیشتەکەی لە بەشی سەرەوەی نووسراوە دەستی پیابێنە بە ئینگلیزی، هەیە خۆی ڕسمی لە پەدەسی تیا، یعنی وەرە دەستی پێوەنێ، خۆشی ئەوەش ئیشارەتە بۆ بانکردنی. دەی خەڵکی ژەی کاتە بەری و بەخوا بە سەقافەتی ژێزانێ و پێشکەوتنی شێزانێ و ئەڵڵاهو ئەکبەر بوو بە ئەوروپی. جا بووی بە ئەوروپی باشەکەی باشەکەی بیبەوانە ئەوە کارەساتەکەی. جا بۆیە بەڕاستی. ئینسان ئاگادار بێ جلوبەرگێکی لەبەرا بێ حەڵاڵ بێ، شەرعی بێ، ئاماژەی پێوە نەبێ، ئەعلامی پێوە نەبێ، ئاڵای کوفری پێوە نەبێ. جاری وا هەیە دەیان ئاڵای کوفری یانی ئەیبینی کامی بە جلوبەرگەکەوێتی ئاڵایەکی ئەمریکای پێوەیە. ئەمریکا لە هەر شوێنێ مسلمان هەبێ کوشتوێتی، لە شوێنێکم پێ بڵێن مسلمانی لێبێ ئەمریکا لێی نەکوشتبێ یا دەستی نەبێ لە کوشتنیانە. لە ژێر ئەو ئاڵایە زین چی بە مسلمانان کراوە، چەند دەست درێژی کراوەتە سەر و اغتصاب کراوە. تۆ ئاڵاکەی چی بێرەتەوە و نوێژ بۆ خواکەی؟ یا ئاڵای بەریتانیا، ئاڵای سوید کاوە هەمووی سەلیبەوە پێوەیەتی و ئیعتیادیشە بەلایەوە. دەیان عەلامەتی تر، عەلامەتی بافۆمێنتە، ڕەمزی شەیتانە و ئەمانە بە ئەوانەیانەوە هەمووی نوێژی پێوەکەن. شەیتان پەرستەکانیش لە ئەمریکا ئەو پەیکەرەیان دروست کردووە پەرستن. بۆیە ئاگادار بن بەڕاستی ئێوە بۆ ئەجر ئەچن نوێژەکەن بە تاوانەوە مەڕۆنەوە. عن عائشة رضي الله عنها قالت قام رسول الله صلى الله عليه وسلم يصلي في خميصة ذات أعلام فنظر إلى علمها فلما قضى صلاته قال اذهبوا بهذه الخميصة إلى أبي جهم ابن حذيفة وأتوني بانبجانية فإنها ألهتني آنفا في صلاتي. ئەفەرمێ عائیشە خاتوون جارێکیان رسول اللە صلی اللە علیە وسلم نوێژی کرد لە خەمیسەیەکە، خەمیسە جل و بەرگێکە لە شانەوە تا خوارەوە. ئەفەرمێ چی تیا بوو؟ عەلەمی تیا بوو، ئەعلامی تیا بوو، یعنی زەغرەفە و نەخشە و ئەو بابەتانە نەخش و نیگاری تیا بوو. فەرمێ لە نوێژەکەیا کە دانیشت بۆ تەحیات خوێنوانە بینی تەماشای کرد ئینسان خۆی بینی. فەرمێ کە نوێژەکەی تەواو بوو فەرمووی ئا ئەمە بەرن بۆ کێ؟ بۆ ئەبی جەهم. ئەم خەمیسە من نامەوێت. بەڵام بۆ ئەبی جەهمیش بۆچی؟ بۆ غەیری نوێژ لەبەریکە، بۆ غەیری نوێژ. و ئینبیجانییەکم بۆ بێنن، ئینبیجانییە جلێکی ترە کە سەرەوە و خوارەوەیە، دوو بەشە، وەکو شەرواڵ و ئاکراسی خۆمان. چونکە بەڕاستی ئەمە ئەم خەمیسەیە ئەمڕۆ لە نوێژەکەمان سەری لێ شێوانم، مەشغوڵی کردم بە خۆیەوە، لەحزەیەک دیقەتی نەخشەکانی دا. ئیتر چ جای ئەو جلەی کە ئەمڕۆ خەڵک لەبەریەکە. و جگە لەوە ئەم فەرموودە ئەوەی لێ وەرەگیرێ بۆ یەکێک کە ئەگەر بێت و ئەو علامانەی پێوە بێ و لە غەیری نوێژا لەبەریکا دروستە لەبەریکا، بەڵام ڕسول الله صلی الله علیه وسلم بۆچی لای برد؟ چونکە ئەو پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم نابێت لەبەریا بێ.